جارەکی مەولودێکمان کرد، دانیشتین، یەک لەوێن دەرێ بوو کاک ئەرسەلان. مەولودەکە من جیازەکەم هینا بوو، زەلامەشیش لە وڵا دەمانگۆتەوە. یەکەچیش هات گوتیە من عەزم لێیە لەگەرتان برێمەوە. گوتمان باشە فەرموڵا. لەو لە ماری برایەکی بوو، دانیشتین، سەماعەکەی ئەوە لاقتەکەی لەکنی بوو. ئەمە دەمانگۆ شتێک لەناو مەولودێ بوو سی مولاي صل الله الله سی. تەمەشا جیهازم دەکرد، جیهاز هیچ عیبی نییە. تەمەشای سەماعەکانم دەکرد، ئەو جیازە دەبی شتەشی تێدابی مشکلەی هەیە. یەک دەم بوو چاوەڕێم کرد، وڵا دەم نادەم. ئەو جارە وڵا ساحب مارەکەم گاز کرد، گوتم نازانم دەنگێک دێ، نازانم چییە. وەڵا گوت کا، گوتم ئێستا دێ. وەڵا قسەش پێ گوت سی، دەنگەکە هاتەوە. کورە گوتی کاک سەلیم، گوتیەوە ئەو خزمەی گوتی لەگەرتان دەرێمەوە، گوتیەوە کە پێی عملیات کردی دەم نادەم های دەکردەوە، کە پوی تەواو نەبوو. تۆنێک تۆنە زیاداتیە. ڕاست شتە سەوتەکە لەوێ لەگە لاقتەکەی داهات. کورە گوتم هەر وت گوت بە دەمەکە تو کەپوت تەواو نییە، لاقتە لۆ بە کەپوت وەنایە.